کڕیار و فرۆشیاری باڕاستەیەکدا بردووە کە وڵاتیان دەڵێن متمانە لە نێویاندا نەماوە بە تایبەت گەر کڕیارەکە موچەخۆر بێت و فەرمانبەری حکومەتی هەرێم بێت. ئەوە ئێستا لە بازارەکانی کەرکووکدا بەدی دەکرێت بە وتەی بازرگانەکان ڕێژەی قەرزداری زیادی کردووە و زۆر کاتیش کێشەی کۆمەڵایەتی لێکەوتووەتەوە. کەڕیاریش لەوە نیگەرانە گەر دۆخەکە بەم جۆرە بمێنێتەوە چی تر هیچ فرۆشیاری قەرزیشیان پێنادا کە ئێستا بۆ کردنی پێداویستیەکانیان هەنای بۆ دەبن. حکومەت و قەیران ئەو دووچەمکەی ماوەی دوو ساڵە وەکو دوانەیەک بەتێکرا جەواڵی هاوڵاتیانیان کونکون کردووە و بە دەردێکیان بردوون، وەک پێشینان دەڵێن با بە دەواری شڕی نەکردبێت. ئەگەرچی هاوڵاتیان لەم قەیرانە بێزار و وەڕستن، بەڵام وە خۆیان دەڵێن بەرۆکیان بەرنادات و ڕۆژ بە ڕۆژ کاریگەریەکانی لەسەریان زیاتر دەردەکەوێت بە جۆرێک قەرزکردن بووە بە باو. لە ئێستاشدا هاوڵاتیان زۆربەی پێداویستەکانیان بە قەرز و قستی مانگانە دەکردن و متمانەش لە نێوان کڕیار و فرۆشیار بە تایبەت موچەخۆران نەماوە. قەیرانی کەوا ڕووی لە هەرێمی کوردستان کردووە بە تەسیرێکی زۆر سلبی کردووە سەر خەڵکی ئەم شارەیە، چونکە ئەوان بەڕاستی ناتوانن پێداویستەکانی خۆیان پڕکەنەوە. وایان لێ هاتووە خەڵکێکی زۆرمان هەیە ڕۆیان لە قست کردووە و پێداویستەکانیان بە قستە ستاکە لەبەرەوەی پارەی نییە ناچارە بچێت بە قست بیبا. بەڵام پێشتر قەزم لەوەی ینی کە پێشتر پارەی بەدەستەوە بوو ئەچوەی کڕی ئەو ملەتی دەیبینی ئەم خەڵکەی بینی هەر هەموو ئیستا بە قەرزە واشی لێ هاتووە کەس قەرزش نادات. ماپێنم ئیستا من خۆم دوکاندارم، مەسەڵ نەک من مەسەڵ خۆم وەزەف دەوام هەست کەسێ ڕاتبی هەیە کە خاصە ڕاتب خۆر بێ هەر قەرزی نادات. بەشێک لە دوکاندارەکانیش نیگەرانی خۆیان لەم دۆخە دەردەبرن و دەڵێن بەهۆی ئەم قەیرانەوە کاڵە و کەلوپەلەکان زیاتر بە قەرز دەدرێت و ئەمەش تووشی گرفتی زۆری کردوون. زۆر کاریگەری بۆ لەسەرمان بەڕاستی کارێکی زۆری تێمان کردووە. پێشتا مەسەلەن 200 ماڵمان لابوو، بەڵام ئێستا بۆتە 700 ماڵ. کابرا پێشتا مانگێک هات، هەموو مانگی موچەکەی درا شتەکەی درا، ئێستا لە 500-600 جارێ دیر نایەت. بۆی ئێستەکانی ئێمە ڕسوای هەموو شەریکەی بووینە، یعنی ناتوانین لە موعودەکانمان دەرچین. قەیرانەکە زۆر بەغاو کێشەمان دیە مانگانە حکومەتی هەرێم مانگانە ڕاتب خۆی دەدات و حکومەتی بەغا خەڵکەکە قسەکەی خۆی دێنێ. بەس حکومەتی هەرێم کاکە گرێتێ دوو مانگ جارێ نیو موچەشە. ئەی لەگەڵ خەڵک چی بکەم؟ من چەندها مامۆستام هەیە، نزیک چل مامۆستام هەیە. قەیران ئەو گرێکوێرەی ماوەی دوو ساڵە حکومەتی هەرێمی کوردستان نەیتوانیوە بیکاتەوە، وەک هاوڵاتیانیش ئاماژەی بۆ دەکەن لەگەڵ هاتنی قەیران کێشەکان بەرۆکی گرتوون، تەنانەت لەبەر نەبوونی موچە و دواکەوتنی بە قست پێداویستیەکانیان دەکڕن. دەشڵێن ئەم دۆخەی ئێستا گەر چارە نەکرێت ئەوە کێشە کۆمەڵایەتیەکان لە ئێستا زیاتر دەبن و شیرازەی کۆمەلگا بە جۆرێک دەشێوێت چارەسەرکردنی ئاسان نابێت. شاڵاو عومەر، کەناڵی ئاسمانی کەرکووک. لە کۆتاییدا سەردێڕی هەواڵەکان